جەمار ڕاستەوخۆ لە گەڵمانە دیار سڵاوت لێبێ و ئەگەر ئاماژە بە هەواڵ و زانیاریەکان بکەین. بەڵێ سڵاوتان لێبێ. دیارە من لەوە دەست پێ دەکەم کە ژمارێک لە پێشمەرگا سەنگەرەکانی بزوتنەوەی ئیسلامی لە ئێستادا ناڕەزایی دەرەبڕن لە بەرامبەر ئەوەی کە موچەی خانەنشییان لە ئێستادا براوەوە لە بەیاننامەیەکیشدا ئاماژە بۆەوە دەکەن کە بە بڕیاری بڵین سەرکردایەتی بزوتنەوەی ئیسلامی کوردستان موچەکانیان ڕاگیراوە و لە ڕێگەی ئەوان و نووسرا و ئاراسەی ئەنجومەنی وەزیران کراوە بەمبەستی ڕاکردنی موچەکانیان و داوا دەکەن کە پێداچوونەوە بکرێ بەمبەستی گێڕانەوەی موچەکانیان وەکو خۆیان ئاماژەیانیش پێداکە لە پێش جەژنی قوربانەوە لە بری جەژنە پیرۆزە موچەکانیان ڕاگیراوە. ئەمەش گرفتێکی زۆری بۆیان دروست کردووە. وەلایەکی ترەوە منەمێ ئاماژە بۆ بکەم کە ئاماژە بۆ بدەم کە خراپی کواللیتی بەنزین جارێکی لە سنووی پارێزگاکانی هەرێمی کوردستان سەری هەڵداوەتەوە و هاوڵاتیان زەرەرمەند بوونە لەوە لە هەمان کاتیشدا خراپی کواللیتی بەنزین کاریگەری بووە لەسەر ژینگە لەسەر پیسبوونی ژینگە و هەر بۆیە داواکاری گشتی هەرێم داوای کردووە لە ئەنجومەنی وەزیرانی حکوومەتی هەرێمی کوردستان لیژنەیەکی لێکۆڵینەوە پێک بێنێت سەبارەت بە خراپی کواللیتی بەنزین لەسەر وەزارەتی سامان سروشتیەکانی حکوومەتی هەرێمی کوردستان. وەلایەکی ترەوە من ئەمەوێ باس لەوە بکەم کە ئەمساڵ جیاوازدە ساڵانی ڕابردوو بە تایبەتی ساڵی 2013 ژمارەی گەشتیاران بۆ سنووری پارێزگاکانی هەرێمی کوردستان کەمی کردووە، هەرچەندە دەستەی گەشت و گوزاری هەرێم باسی لەوە کرد کە جەژنی قوربان ژماری گەشتیاران زیادی کرەوە، بەڵام بە بەراورد دیکەین لە چاو ساڵین ڕابردوو پێش دروستبوونی شەڕی داعش ژماری گەشتیاران ڕوویان لە کەمبوونەوە کردووە و دیارە هۆکارەکەشی بۆەوە دەگەڕێتەوە کە ماوەی دوو ساڵە شەڕی داعش لە بەشێک لە ناوچەکانی ناوەڕاست و خواری عێراق شەڕ بەردەوامە و بۆیە دەیان خێزان ئاوارە بوون و پێشتر ئەو ئاوارانە سەردانی هەرێمی کوردستانیان نەکرد بەمبەستی گەشتکردن، بەڵام لە ئێستادا ئاوارە بوونە. بەڵێ دیار جەمال.